سڵاوتان لێبێت تۆم کاتتان باش خوێنکارانی خۆشەویست لە ئەڵلقەیەکی نوێی بۆتکاستی سلێمانی هاتینەوە لاتانم جاران لەگەڵ کۆمەڵێک مامۆستای بە ئەزمون و پەروەردەکاری دیاری شاری سلێمانی مامۆسایان مامۆسا ئەکرەمکرام لەگەڵ مامۆسا ئالان بارام لەگەڵ مامۆسا سامان عبدالرحمن بەخێر بن مامۆسایان پێم وایە پێویست ناکا یەکێک خۆتان بناسێنن چونکە هەمووتان ناسراون و کەسێکی دیارن لە ناو شاری سلێمانی و خوێنکاران بە ئێوە ئاشنا بوون و ئەزانن خاوەنی چ ئەزمون و چ لێهاتوویەکن لە بوارەکەی خۆتانە من ڕاستەوخۆ بە یەکەم پرسیار دەست پێەکەم پرسیار یەکەمم بۆ مامۆسا ئەکرەمە زۆرێک لە قوتابیان یانزە کە یەنە پۆلی دوانزە مامۆسا وایە بینم بیرکاری بربەستێکی گەورەیە وەکو دێوەزمە سەیریەکەن بەڕاستی بیرکاری پۆلی دوانزە ئایا وایە؟ سەرەتا ڕنای خۆی گەورە میهرەبان سوپاس بۆ پەیمانگە جوانەکەی شار پەیمانگای سلێمانی و جەنابیشتان ئەم ستافە بەڕێزەش بیرکاری تەبان وەکو هەموو وانەکانی تر مامۆستای بەڕێز بابەتێکی چڕ و پڕە بە حەقەت لە ڕاستیە بیرکاری پێویستی بە بناخە هەیە ئەگەر خوێنکارێک تا ڕادەیەک بناغەیەکی بۆ خۆی دروست کرد بێ بەو شێوەیە دەرناکەوێت کە دێوەزمە بۆ لای لای خوێنکار ئێمە لە پەیمانگای سلێمانی لەگەڵ ئەم ستافە جوانی سەرجەم مامۆستایانی خۆشەویست لە خولەکانی هاوینە هەوڵەدەین بەڕاستی ئەو بناغەیە بۆ خوێنکار دروست بکەین بەڵام ئەمەش ئەوە ناگەیەنێ کە خوێنکار بەڕاستی پشتی لێباتەوە ئەبێ خوێنکار لەگەڵ مامۆستادا بڕوا و ئەو پلانی کە مامۆستا پێی ئەڵێ جێبەجێ بکە ئینشاءڵا لەسەری ئاسانە بێ. زۆر چاکە مامۆستا سامان کاتێک کە خولی هاوینە دەست پێکا هەنێک لە قوتابیەکان هەر لە سەرەتا تووشی جۆرە ساربوونەوەیەکە بن تووشی شۆکێکە بن هۆکاری ئەو چیە؟ مامۆستای بەڕێز هۆکارەکەی بۆ گەڕێتەوە ئێمە ئەگەر سەیری ساڵانی ڕابردوو بکەین سەیرەکەین خوێندکارەکانمان لە پۆلی دە و یانزە بەهۆی بایکۆت و ئۆنلاین و ئەمانەوە لاواز بوون بەڕاستی دەرسێکی زۆر زۆر کەمیان خوێندووە کێنە پۆلی دوانزە بۆ خولی هاوینە لە پەیمانگای سلێمانی یەنە لای هەرێکێک لە مامۆسا بەڕێزانەوە یاخود لای من سیرەکەن شتەکە جیاوازترە تۆ لە بنچینەی بیرکاریەوە دەست پێەکەی بۆ خوێنکارەکە کە لە بنچینەی بیرکاریەوە دەست پێکرد ئەڕۆیتە ناو مەوزوعەکانەوە هەر هەفتەیەکی پەیمانگاکە کە دەرسی پێڵیت وەک وایە تۆ نیوەی ساڵەکە دەرست بە خوێنکارەکە گوت بێ کە لە پۆلی دەویانزە نەیخوێندووە ئەوەیە کە تووشی شۆک ئەبێت بەڕاستی بنچینەیەکی زۆر خراپی ها بنچینەیەکی لاوازی هەیە مامۆستای بەڕێز ئیتر سوپاس بەخوا ئێمە لە پەیمانگای سلێمانی وا لە خوێنکارە ئەەکەین کە ئەو بنچینانەی بۆ دروست بکەین و بتوانێت بە جوانترین شێوە ڕێکپێکترین شێوە لەگەڵ مامۆساکانە بەردەوام بێت دەرسەکەی لە ئاسان بێت دەست خۆش بێت مامۆستا لە نێمە لای تۆم زۆرە بیستینەڵێن سەرەتایەکی باش دەستپێکی سەرکەوتنە خوێنکار لە بیرکاری پۆلی دوانزە یا خوێنکارانی کە لە یانزە نوەشنە دوانزە چۆن دەست پێ بکەن بۆی سەرکەوتوو بن سپاس بۆ پەیمانگای سلێمانی و بۆ مامۆسا بەڕێزانە دیارە هەموو شتێک سەرەتایەکی هەیە بەڵام بیرکاری پێویستی بە بنچینەیەکی باش هەیە پۆلی دوانزە لە پۆلی دە و یانزەوە دەست پێ ئەکا ڕاستیەکەی بەڵام بەهۆی بایکۆت و ئەم زروفەی کە هاتۆتە پێشەوە گەر دەرسیش نەخوێنرابێ ئێمە هەوڵێن لەگەڵ هاوڕێکانمان لە پەیمانگای سلێمانی ئەم دەرفەتە قۆزینەوە بۆ ئەوەی بنچینەکانیان فێرکەین ڕاستەکەی بنچینەکانی بیرکاری زۆر گرنگە بۆ تەلەبە دوای ئەوە شتێک هەیە لە بیرکاریا پێوترێ وردەکاری ڕۆژانە وەکو دەرسەکانی تر نییە ئەگەر ئەو وردەکاریە لە ڕۆژانەیان نەکەی شەوی امتحان پێت ناکرێت یان لەم خولانەیە بێ فرسەت بێنی بۆی لە کاتی مەکتەبە زەختێکی زۆرە لەسەر دروست نەبێت بۆیە بیرکاری پێویستی بەم بنچینە ناهەیە کە لە پۆلی دە و یانزە خوێنرێ ئەجا بناغەیەکە بێ بۆ پۆلی دوانزە ئێمە هەوڵێن لە پەیمانگای سلێمانی ئەم بنچینانە هەم پێت بڵێنەوە هەم بۆ دووبارە بکەینەوە هەم لە بۆ بۆ ئەوەی دروست بکەین بۆ ئەوەی ساڵێکی باش بەڕێ بکەین لە پۆلی دوم باش کەواتە ئەگەر خوێنکار بنچینەی نەبوو لە دە یانزە ئەکرێ لە پۆلی دوانزە ڕکابی نمرەی ساڵکە یاەوە چی بۆکەن بۆ بکە ئێمە هەوڵین ئەو ڕکابەریە دروست بکەین بەڵام ڕاستەکەی ئێمە وەکو پەیمانگای سلێمانی هەموو ساڵێک ئەم خولانەمان کردوێتەوە ئەمە بنچینەیەکە بۆ ئەوەی تاوکاریەکەی لە مەکتەبە بە هەردوولا مەکتەبیش و پەیمانگای سلێمانیش هەردووکیان بەیەکەوە. واتە ئەو لێرە دەرسی خۆی خوێنێ بە تەواوەتی مەنهەجەکە تەواوەکرێ کە چووە مەکتەب جارێکی تر وەکو تەلەبەیەکی لێ دوو جار شتەکەی بینی بێ بۆیە بناغەیەکی باشی بۆ دروزە بێت و ئەتوانێ ئەو ڕکەبەریە بکە کە بتوانێ دەرەجەیەکی باش بۆ خۆی مسۆگەر بکات دەست خۆش مامۆستا ئەکرم خوێندنی بیرکاری لە خولی هاوینە زەرورەتە خوێنکار ئەبێ هەر بیخوێنێ مامۆستای بەڕێز بیرکاری وانەیەکی چڕ و پڕە یەکێکە لەو وانانەی کە مادەکانی تریش پێویستیان پێێتی مامۆستا ئێستا بۆ نمونە جەنابت دەزانی فیزیا کیمیا بەڕاستی ئەگەر بیرکاری لەگەڵا نەبێ یعنی وەکو مادەیەکی وێژەی لێ دێ بەڕاستی بۆی بیرکاری سەیدی العلومە کابراوتەنی یعنی گەورەی هەموو زانستەکانە وە بیرکاری مادەیەکە پێویستی بەوە هەیە کە ڕۆژانە متابعی بکەی بەڕاستی و لەگەڵ ئەوەشا پلانت هەبێ بۆ بیرکاری ئەگینا بیرکاری دەرسێکە بەڕاستی ئەگەر پلانت نەبێ ناتوانانی سەرکەوتو بیتیا من بە ڕای من ئەگەر پلانت نەبێ ناتوانانی بەڵام ئەگەر پلانی ڕۆژانە و پلانی درێژخانی بۆ دابنی من پێم وایە لە زۆربەی بابەتەکانی تر خۆشترە چکە پێویستی بە فکرەوە هەیە و خوێنکارە فکری کە وەرزشی مێشکە بەڕاستی وەرزشی مێشکە باشە دە خوێنکار زوو دەست پێ بکە لە هاوینا و چەتە خولی هاوینە زوو بێزار نابێت لە خوێندن وڵی شتێکە نسبیە هەندی خوێنکاری هەیە حەزەکە زوو تاویکە بۆ ئەی لەگەڵ خوێندنی خوێندنگای ئەرکی بۆ قرس نەبێ بەڕاستی مادەیەک ئەگەر تۆ لی تێبگەی بە ئاسانی ئەتوانی کۆنتترۆلی بکەی و ئەرکەکانی لەسەر شام سوکە بێ بەڕاستی بەڵام هەندێک خوێندکاری ئەڵێن نا مامۆستا من وا حەز ئەەکەم لەگەڵ خوێندنی خوێندنگای بیخوێنم یعنی تۆ ناتوانانی یاسایەک دابڕێژی بەڕاستی ئەتوانێت فریا بکەوێت خوێندکارەکە ئەتوانێت فریا بکەوێت ئەگەر هیمەتی هەبێ بەڕاستی هیمەتی هەبێ و پلانی ڕۆژانی هەبێ چۆن لەگەڵ بابەتەکانی خوێندنگایە دەمجیکا ئەتوانێت فریا بکەوێت ئینشاءاللە زۆر چاکە ئەگەر ئێوە شتێکی زیاتان نەبوو لەسەر ئەو پرسیارانی کە منێکەم ڕوونکردنەوەیەکی زیاترتان نەبوو ئەتوانن لە کاتی پرسیارەکانە خۆشەر نیە و پرسیارە هەر بۆ مامۆستا سامان بێ هەر بۆ مامۆساکە مامۆسالان چیتان نەبوو تاوکەری قسەکانی مامۆستای بەڕێز مامۆساکە ئەگەر ئێمە سەیری بیرکاری بکەین بۆشایەکی زۆر گەورەی داگیر کردووە لە ناو دەرسە زانستیەکانە بۆ نمونە کە وەک مامۆستا ئەکرەم فەرمی کاڵێ پاشای زانستەکانە مەبەستی ئەوەیە بۆ نمونە ئێستا تۆ لە فیزیایە ئەگە بنچینەکانی بیرکاری نەزانیت بۆ من هەندێک پرسیار لە فیزیایە پێویستی بە وەرگرتنی ڕەکەیە کاتە ئەوەش ئەبێت تۆ خوێنکارەکە بنچینەی بیرکاریەکە بە تەواتی بزانێت ئەو کاتە لەوێ بەکاری دێنێت یاخود لە کیمیا یاخود لە هەندێک دەرسی ترا زۆر جار کەواتە با پرسیارە لە تۆ بکەم قوتابی ئەڵێ من کە لە پۆلا دەرسە خوێنم یا کە لای مامۆسا دەرسە خوێنم لەوانەکە تێگەم بەڵام ناتوان پرسیار پێ حلکەم زۆر تەواو مامۆستا سەرتیبی زۆر زۆر بەڕاست خۆی ئەو شتێکی زۆر زۆر جوانە من ئەو پرسیارم زۆر دەمێکە لە کۆمەڵە خوێنکار بیستووە کە ڕوبەڕووی منیان کردێتەوە مامۆستا سامان باشە ئێمە لای جەنابتین لای مامۆستا ئەکرەمین لای مامۆستا ئالانین دەرسمان خوێندووە هاوین مامۆستای بەڕێز ئەم وەڵامی ئەم پرسیارە تۆ کاتێکە کۆمەڵێک پرسیار ئەگەیتە بابەتێک کۆمەڵێک پرسیاری زۆر زۆر جوان لەسەر ئەو بابەتە بۆ خوێنکارەکە شیکارەکەیت بە یاساوە بە ڕێک و پێکی تێ ئەگەێنیت زۆر جوان لە بابەتەکە تێگات هیچ کێشەیەکی نییە بەڵام وەڵامی پرسیارەکەی ئەوەیە کە خۆی ئیهمالە لە بابەتەکەیە مەسەلەن کە ئەڵم خۆی ئیهمالە ناچێتەوە ئەو ڕۆژە یان ڕۆژی دوایی بابەتەکەم ڕاجع ئەکاتەوە تا پرسیار زیاتر حل بکاتەوە بۆی لەبیری نەچێتەوە ئەچێت دوای هەفتەیەک ئەوە ئەکات کە تۆش دوای هەفتەیەک دوای پێداچوونەوەی بە بابەتەکە کرد کە مامۆساکە بۆی کردووی بەڕاستی وەک ئەوە نییە کە تۆ پێشتر تێگەشت بیت ئەوە هۆکارەکەیەتی کە ناتوانێت بە جوانی پرسیاری پێ حلکات واتە بە کوردی ئیهمالکردنەکەیەتی ئیهمالکردنی بابەتەکەی بۆ هەفتەیەک یان زیاتر ئەوەیە کە بیری نایەتەوە. بەڵێ مامۆستا ئێمە لای تۆ پرسیاری وزاری لەگەڵ ساڵانی ڕابردوو گۆڕانکاریەکی پێوە دیارە هەموو بابەتەکان بە گشتی فیزیاش یەکێکە لەوان ئێوە چۆن لەگەڵم گۆڕانکاریان گۆڕانکاریەکان ڕاستەکەی ڕاستە فکرە جیاواز هاتۆتە ناو مەنهەجەکەەوە بەڵام لە ڕێڕەوی مەنهەجەکە خۆی لای نایە ڕاستەکەی هەر ئەو فکرانەیە بەڵام بە شێوازی جیاوازتریەتەوە نەک وەکو دەقا و دەق وەکو کتێبەکە ئێمە هەوڵمان ناوە لە کاتی شەرحا ئەم شتانە بۆ تەلەبە شیکار بکەین پرسیاری جیاوازیان بۆ شیکار بکەین و تیان بگەێنین ئەکرێ بەم ڕێگایە بێتەوە ئەم پرسیارە بە چەند شێوازێکی تر ئەکرێ بێتەوە لەبەرەوە هەر دەقا و دەق ئەوەی کتێبەکە نییە چەند شێوازێکی پرسیاری تریش لە پەیمانگای سلێمانی شیکارەکرێ بە تایبەتی لە خولی هاوینێ باشە مامۆستا. ئەلەن با پرسیارێکی تر بکەمێتەوە پرسیارەکەشم هەر تایبەت بوو بەوەی کە هەنێک لە قوتابیەکان لە کاتی تاقیکردنەوەی وزاریاوە کە لە پێشەوە کرێت هەنێک هەڵاکەن هەڵەی زەق و باو ئەگەر نازانم من بە نسبەت دەرسی خۆمەوە هەڵەی زەق و باوەکەن ڕەنگە لە بیرکاری شاهروا بێ ئەو هەڵانە بێتەوە ئەوەی کە ئەو قوتابیە یا ئەو خوێندکارە دوو نمرە چوار نمرە لە هیچ خۆڕایی لە دەست بە هۆکاری و هەڵانە چین هۆکاری ئەو هەڵانە خۆی ڕاستیەکەی لە بیرکاریە هەتا پرسیار زیاتر شیکارکەی زیاتر شارەزایی دەبێت زیاتر سەری عبی و کەمتر غەڵە دەکەی ئەو خوێنکارانی کە بە چاو پرسیار شیکارەکەن عادەتەن ئەو هەڵە باوانەکەن بۆ نمونە ناقس دوو ناقس دووە نووسن چوار لە جیاتی بنووسن ناقس چوار لەبەرەوە ئەو پرسیارە بیرکاری شتێک نییە بە چاو شیکاریکەی ئیلا بێ وەرەقە و قەڵم بەکاربیێنی بۆ ئەوەی هەر لانی کەم ئەگەر لە ئیمتیحانی شافریان نەکەوتی هەندێک پرسیارمان هەیە بە چاو شیکارەکە بەڵام هەندێکی تریان ئیلا تۆ بێ وەرەقە و قەڵەمەکە بەکاربهێنی بۆ ئەوی تووشی ئەم غەڵەتانە نەبی یا پێشەوەی بچیتە وزاریەوە ئەبێ بە وردەکاریکی باشا ڕۆیشتبێتی بۆ ئەوەی ئەو غەڵەتە باوانە نەکەی. بەڵێ دەست خۆش بێت مامۆستا ئەکرەم گیانە لای تۆ مامۆستا ئەکرەم زۆرێک لە قوتابیان کە لە یانزەوە چنە دوانزە ینی پێیان وایە چنە سجنێکەوە هەر خۆشیان نانی بەڕاستی ڕەنگە هەنێک لە کەسوکارەکانی ژە دۆخیان بەسەر بێ ئەڵێ هەموو ئایلەکە لە پۆلی دوانزا ئەڵێ هەمووی لە پۆلی دوانزا بێ باری ناسایی لەو ماڵە ڕاگەێنرێ هۆکاری ئەو چییە کە قوتابی پۆلی دوانزە بە سجنە بینێ ئێوە چیەکەن بەوەی کە ئەم هەستە لای قوتابی نێڵم بەڕاستی مامۆستا خوێندن وەکو هەموو پیشەیەکی تر ئەرکە ئەرکیش ئیلتیزاماتە ئیلتیزاماتیش هەر بە خۆی ئینسان بە تەبیعەت حەزی لە ئیلتیزامات نییە یعنی کاتێ خوێندکارێک کە سەعی ئەکا هەستەکە کە ئەمە ئیلتیزاماتێکە بێ جێبەجێ بکە بەڵام ئەگەر خوێندکار بە حەزەوە بە هیوا بە هیوا و ئاواتێکەوە بخوێنێ وەکو چۆن کابرای فەلاح یان کابرای بازرگان ئەگەر بە حەزەوە ئیشەکەی خۆی خۆی جێبەجێ بکە بەرهەمی ئەبێت ینی بۆ منە کابرای فەلاح ئەگەر حەزەوە زەراعەتەکەی بچێنێ بەرهەمەکەی جوانتر و باشتر ئەبێت هەروە کابرای بازرگان بە هەمان شێوە فعلەن ئەم قسەی بۆ خوێنکاری جوایە مامۆستا ئەگەر خوێنکار بە حەزەوە خوێندنەکەی بکە چاوی لەوە بێ کە داهاتوویەکی هەیە چاوی لەوەیە کە پاشە ڕۆژێکی هەیە و دەرەجەیەکی باش ئەهێنێ ئەم ئەرکە قورسەی لەسەر ئاسانە بێ بەڕاستی بەڵام ئەگەر بەڕاستی وەکو ئەرکی ڕۆژانە وەکو ڕۆتین بری لێ بکاتەوە و کارەکانی هەر مەبەستی ئەو بێت جێبەجێ بکە ڕاستی ئەمە قورسە خوێنکار نابێ وا بیر بکاتەوە خوێنکار ئەگەر وا بیری کردەوە وازانێ لە سزنێکایە و ئەم سزنە لیدا خراوە دەرگا و ناتوانێت بکاتەوە بێگومان دانانی ئامانجێک دانانی هەدەفێک کە ئەم خوێندکارە پێی بگا یارمەتی زۆرە لەوەی کە ئاسی خۆی باشکا لە خوێندن و هەوڵی بۆ بانجا خوێندکاریش ناوی خۆی بەخۆیەتی کاری و خوێندنە ئەبێ بخوێنێ بەڕاستی بەڵام بارودۆخەکە ئەبێ سەقامگیر بێ بۆی لەو کاتە بۆی ئەو شتوانێ و کەشە بۆ خۆی دیاری مامۆستا من ببرم لە حسێکم هەیە ئەم ڕوفی کوردستانە هەروا بووە یعنی سا مامۆستا بەڕێزانە جەنابت مامۆستا ئەلەن مامۆستا سامان زۆر لە هەمومان هەمومان خوێنکار بووین لە کاتی زۆر گرانیە کاتی شەڕی ناوخۆدا یعنی هەمان خوێنکار بووین یعنی تۆ ئەبێ بیر لەوە بکەیتەوە ئەمانە تێپەڕێنی تێپەڕین چکە تۆ هەردا بریشی بەڕاستی چاوەڕێ بکەی زروف باش ببێ مامۆستا تۆزێ مستحیلە لە کوردستانە ئەبێ خوێنکار ئەو عزم و جەزمەی هەبێ ئەم سنوورانە تێپەڕێنە بەڕاستی ڕاست ئیزافێ بۆ قسەکانی ڕاستەکە ئێمە پێویستمان هەمووی بە دکتۆر و مهندس نییە ئێمە ئیشمان ئەمانەیە لێرە کادر پێک بگەێنین پێویستمان بە مامۆسای باشە پێویستمان بە مۆزەفی باشە پێویستمان بە ئەندازیاری باشە ینی مەرج نییە هەموو تەلەبێک کە خوێنێ بێت بە دکتۆر و مهندس بەڵام ئێمە ئەمانەیە ئەو مەرحلەیە بە باشی ببڕێت چونکە یەکەم میزگەی ژیانیەتی ڕاستێکی ئەکرێ هەوڵێک باش شتێکی باشتر بەدەست بهێنێ بەڵام کۆتاییش نییە ئەگەر تۆ لە پۆلی دوانزە دەرەجەی دڵخوازی خۆت نێنی ئەتوانی لە جامیعام سەرکەوتنە بەدەست بێنی لە زانکۆکانە بتوانی پلەی یەکەم بەدەست بێنیت و لەو بواری خۆتا نەجاحەتێک بهێنی ئێمە وابزانم نمونەمان زۆر زۆرە لە ژیان مامۆستا من هەر نمونەکە بە من لەسەر ماڵی خۆمان بهێنمەوە بەڵێ فەرموو خوای گەورە نی بڵێ من سێ مناڵم هەیە الحمدلله خوا لێ نووسێ. کوڕە گەورەکەم زۆر حەزی بە خوێندنە ئەوەی مام ناوەندەکەم زیرەکە لە مەکتەب وەکو زیرەکی زیرەکە بەڵام حەزی بە ئەوە نییە مەسەلەن بڕوا ئێسا خۆم و دایکیشی مامۆسای بیرکارین هەردووکمان. قەت ڕێگای ئەومان پێشان ناوە ئێوە کاکە ئەبێ وەکو ئێمە بن هەمیشە ئەم مناڵەی من کە باسی ناوەندێکەکەم حەزی لە وەرزشە هەردووکمان خۆشم و خێزانم بڕیارمان ناوە پۆلی نۆ تەواو کات و بینێرین بۆ یەکێک لەم هینە وەرزشیانە تەواو کاتە پێویست ناکات بەدری مامۆسالان فەرمی لەگەڵ مامۆساکرەمە ئەمە هەموو کەس ببێ بە دکتۆر و مهندیس با لە بوارەکەی خۆ ئەمە خۆی ببینێتەوە لە بوارەکەی خۆ ئەم مناڵە حەزی لە وەرزشە واللهی مادام حەزی لە وەرزشە ئەبێ ئەو دایک و باوکە پشگیری کەم بڕوا بەو شوێنە سپاس بەخوا ئێمە یەکێکین لەم کاتەوە کە ئێستا لە پۆلی شەشی ابتدایە شەشی بنەڕەتی کە پێڵێن نۆ تەواو کات ئەو سێ ساڵە ئینشەڵا ئەینێرین بۆ ئەو بەشە گەر خوای گەورە منی دایکی هێشت. باشە و دەستان خۆش بێت خۆی لەگەڵ ڕاستیار مناڵێک کە خۆی دۆزێتەوە لە بوارەکە حەقە تۆ زیاتر هانی بی یارمەتی بی بۆی بگا بە ئامانجەکانی. هەمیشە کۆششەکەم بەردەوام بەبێ ماندووبوون پرسیارەکان شیکارەکەم و بەردەوام بە دوای وەڵاما ئەگەڕێم خۆم لەگەڵ خۆم قساکەم و کۆششیش ئەکەم بێزارم لەوەی کە بە جوانی تێناگەم کاتەکەم بە خێرایی دەڕات و من هەست بە گۆڕانکاری ناکەم کێ نمرەی بەرزم بۆ مسۆگەرەکات وزاری ئەزمونە گەورەکە نانانانا من ناتوانم دیە کێشەی ئەوەت هەیە بە جوانی لە وانەکان ناگەیت؟ ئمم بێزارم. پەلە بکە کاتەکانت بە فیڕۆ مەیە. ئەی چی بکەم؟ لەگەڵمان وەرە بۆ پەیمانگای سلێمانی و کلیلی سەرکەوتنەکانت بەدەست بێنە. ئمم وا هاتم بۆ پەیمانگای سلێمانی. پۆلی دوانزە ساڵی دیاریکردنی داهاتووی خوێندکارە، بۆیە دایک و باوکی ئازیز کاتە بەنرخەکەی منداڵەکەت لە دەست مەدە و ماندووبوونی چەند ساڵەی بەفیڕۆ مەدە، بیهێنە بۆ پەیمانگای سلێمانی. ناونیشان، پەیمانگای سلێمانی، گەڕەکی مامۆستایان، بەرامبەر پارکی ئازادی. مامۆستا لە نێمە لە خولەکانە کە خول تەوا بووی تر خۆ حەفیزی لە خوێنکار ناکەین بە یەکجاری بڵێن ماڵاوە بێ و بەخێر بێت و خوا لەگەڵ من زۆر هەموو مامۆساکان بە خۆشمەوە لەگەڵ خوێنکارە بین لە ڕێگەی سوۆشال میدیاوە بێ یەن بۆیە ڕاستەوخۆ پرسیارەکەم بەڵام من زۆر جار تۆم بینیوە کە هەم بە مۆبایل و هەمیش بە وەرەقا وەڵامی پرسیاری تەلەبای تۆ بۆ ئێنێری لەو ڕۆوە لە دوای خولەکان ئەو چۆن یارمەتی تەلەبان و چۆن هاوکاریەکە وەڵایی هەر لە ڕێگای سوۆسیال میدیاوە بەس جاری واش بووە یەنەوە بۆ پەیمانگا پرسیاریان هەیە جوابیان نەینەوە بەڵام زیاتر لە ڕێگای سوۆسیال میدیا پرسیارەکە نێرن ئەگەر کاتیشمان نەبێ بۆیان حەلکەین بە ڤۆیس بۆیان نێرینەوە ئەوان خۆیان حلەکە دەستان خۆش بێ دەستان خۆش بێ مامۆستا سامان ئێمە لای تۆ لەناو پۆلە ئێمە خوێنکارمانەیە چل خوێنکارمانەیە چل پێنج خوێنکارمانەیە هەمویان ئاسیان وەک یەک نییە بەڕاستی کاڵی ناسیان وەک یەک نییە زۆر باشی تایە باشی تایە مام ناوەندی تایە لەگەڵ ئەو ئاستە جیاوازانە چۆن مامەڵاکەوە لە خولەکانیشە بە هەمان شێوە مامۆستا ئێمە وەکو مامۆستای بیرکاری سەرەتا کە باسی وانەکە ئەکەین لە پرسیاری ئاسانەوە دەست پێکەین دوای پرسیاری ئاسان بۆ پرسیاری مامناوەند ئیتر تەواو ئەو خوێنکاری کە ئاستەکەی ئێمە خوێنکاری ئازلاواز نییە مامۆسا ئەمە هەر نییە خوێنکارمان هەیە زۆر هەوڵ ئەدات پێی ئەڵێن خوێنکاری ئازبەرز ئەوەی کە ئیمالی ژەکات ئیترەوە مام ناوەندە ینی هەوڵێکی زۆر باش نادا وەکو وتم لە پرسیاری ئاسانەوە ئێمە دەست پێەکەین ئیتر دوایی بۆ پرسیاری مامناوەند ئەو تەلەبە تا ئەم ئاستە باشە ئەگەر ئیتر لەو خوێنکار لەو ئاست بەرزتر هەبێ لە پۆلەکەیە دوای ئەوە ئێمە پرسیاری تێکەڵکێش پرسیارێک یێنینەوە کە لە وزاریا مەسەلەن تێکەڵکێشی یەک دوو بەش کرابێت یان یەک دوو وانە کرابێت بەیەکەوە ئەوانەشیان بۆ حلەکەین و بەرچاوڕوونیان ئەدەینێ. دەست خۆش مامۆستا ئەکرەم تۆ تەمەنت لە هەموومان زیاترە ماشەڵا برا گەورەی ئەگەر ئێستا تۆ کچێک یان کوڕێکی خۆت لە پۆلی دوانزە بێ یا بچێتە دوانزە چ ئامۆژگاریەک یەکەی ئامۆژگاریەکان کورتخایەن و درێژخایەنمان هەیە ینی ئامۆژگارەکان بەپی ڕۆژەکان بەپی ساڵەکە ئەگۆڕێ بەڕاستی هەندی ئامۆژگاریە ئەبێ پێشتر تۆ کردوێتت بۆم خوێنکارە ئەوەیە کە لە قۆناغەکانی پێشترا هەوڵ بە بناغەیەک لە هەموو بابەتەکانە دروستکە بە تایبەتی وانەی بیرکاری و لە بیدایەتی کۆبنەوەکە قسەمان کرد بیرکاری بەبێ بناغە زۆر باش نابێ بەڕاستی جا ئەو بناغی ئەگەر بۆی دروست نەکرابێ ئەبێ لە قۆناغی ئامادەی و دوانزە بۆی دروست بکرێ بەڕاستی یان ئەگەر خوێنکارێک شیتەڵکردن نەزانێت بەڕاستی قورسە بۆ من ئامۆژگاریم بۆ خوێندکارانی کە هێشتا نهاتونەتە پۆلی دوانزە یان ئێستا لە پۆلی دوانزەن خولی هاوینە لە پەیمانگەی سلێمانی دەرفەتێکی باشە. بۆی بتوانن بناغەیەکی باش دروستکەن بە تایبەتی لەوانەی بیرکاریە خاڵێکی تر ئامۆژگاریم بۆم خوێندکارانە ئەوەیە کە کات بە فیڕۆ نەدەن مامۆسای بەڕێز کات زۆر مهمە بۆ من ئەگەر وانەکانی پەیمانگا کە تەواو بێ یەکسەر ڕاستە خۆ بڕۆن بۆ ماڵەوە بەڕاستی بە پیاسە و بە شتی نەگونجاوە بە سەرفی مەکەن دوایەوە کە ئیسراحەتەکەن و پشوو ئەدەن هەوڵ بدەن ئەرکی ئەو ڕۆژە جێبەجێ بکەن واتە سەعی ڕۆژانە مامۆسای بەڕێز هەم لە خوێندنگە هەم لە پەیمانگا بڕبڕەی پشتی سەرکەوتنی خوێندکارەکەیە یعنی ئەگەر خوێندکارێک وا بزانێت بەس بەهاتنی بۆ پەیمانگا نمرەی بەرز بەدەست ئێنێ ئەو بەڕاستی بەهڵەدا چووە یعنی با بەڕاستی هەر لە ئیسەوە بۆ خوێندکارە بەڕێزانە بڵێن کە چاولێکەرین یان ئەیانەوێ بەڕاستی کات بە فیڕۆ بدەن با خۆشیان و خانەوادەکەشیان تووشی زەحمەت نەکەن پەیمانگا ئەتوانێت دروستیان بکە بە مەرجێ خۆیان بیانەوێت بە مەرجێ ئەمە ئیشێکی دوولایەنەیە مامۆستای بەڕێز خوێندن ئیشێکی دوولایەنەیە ینی مامۆستا هەموو ئەرکەکە ناکەوتە سەرشانی بەشێک لە ئەرکەکە لەسەر شانی خوێندکارە بەڕاستی ڕاستە ئەگەر ڕخسەتم بن مامۆستا بەڕێزانە حەزەکەم وەفای خوێنکارێک ئەلێرە باس بکەم مامۆستا سەرتیب ئێمە لە مەکتەبی لە ئامادەی ڕێژین پۆلی پۆلی پۆلێکمانەیە بەناوی پۆلی دالەوە خوێنکارێک ئەو خوێن وەفای ئەو خوێنکارە لۆ باز دەکەم ئەم خوێنکارە خوێنکارێکی دو ساڵەیە بڕوا بکە ینی خۆی من سپاس بخوا هەر یەکێکم لەو مامۆسانەی زۆر نەربنیانم لەگەڵ خوێنکارە ینی خوێنکارێکی زۆری جوانەکەی منی پێخۆشە کاتێک وەرەقەی بیستەکەم تەسیحات کرد سیرەکەم ئەو خوێنکارە دوو ساڵەیە کە ئەوەی ئەڵێم زۆر بەوەفایە سفری هێنابوو لە 20 لە ناو پۆلەکەی ئەویشە لە ناو هەمان ئەو پۆلەی کە ئەو تیاتی تەلەبێکی دوو ساڵە بیستی هێنابوو تەلەبێکی یەک ساڵەش 20 واتە دوو بیستی هاتبوو لەگەڵ ئەم تەلەبەیەکە دوو ساڵەشە و سفری هێنابوو لە گروپەکە بۆ منی نووسی بووی چی؟ نووسی بووی مامۆسا سامان بۆیە نییە من سفرم هێناوە لە بیرکاریە وانەکەی تۆ خۆشتم هەر بەقەت چای خۆم خۆشەوێ جا حەزەکەم ئەو لەم لەم شوێنە باسکەم مامۆسا سەرتی بواد لێ کات زیاتر وانەکە لەلا خۆشەویستر بێت زیاتر گوڕوتینێکی زیاترت باتێ بۆی تۆ بە جوانتر بە گروتینێکی ترەوە ئەو بابەتە بڵێیتەوە بۆ خوێندکارەکان. بێگومان مامۆستا گیان هەر یەکێک لە ئێمە لە پۆلا بین بە پێشەوا و قەدوەیەک یعنی خوێندکار چاوی لە تۆیە ڕەنگە سمێنە حەزکا و هەنگاوانە دووبارە کاتەوە کە تۆیان نیت یعنی ئەوە بەڕاستی مامۆسا بێ بە ئاوێنەی خوێندکارەکەی مامۆسا بێ بە ئاوێنەی خوێندکارەکەی مامۆسا ئەلان ئەوانانەی کە ئیڵێنەوەی لە پەیمانگای سلێمانی تر هەفتانە چەند ڕۆژێک یا چەند سەعاتێک ئێوە هەروانە بە خوێنکاران ئەڵێنەوە یان ئەو کەرتێک کە تەواویەکەی تاقیکردنەوەی تیاکەی بەشەکان تاقیکردنەوەی تیاکەن وڵا ئێمە لە پەیمانگای سلێمانی بە درێژایم دە ساڵی کە من لێرە بووم لە هەموو بەشێکا ئیمتیحانمان کردووە لە هەموو وانەیەکیشا پرسیاری جیاوازمان ناونەتیواتە نەک هەر لە ڕووی پرسیارەوە لە ڕووی دەروونیشەوە ئامادەیانەکەین بۆی تیان بگەێنین کە تۆ ئیتر لە یەکی شەشی ئەم ساڵەوە خوێنکاری پۆلی دوانزەی ئەبێ و ئامادەکاریەت هەبێ بۆ ئەوەی لە مەکتەبە ئەم پرسیارانی کە پێ دەڵێن وەکو ئامادەکاریەک وایە بۆ ئەوەی زەختێک لەسەر دروست نەبێت لە کاتی مەکتەبە و وە کاتە بۆ بگەڕێتەوە بۆیە لە پۆلی دوانزە گرنگترین شت کات تەلەبەمان هەیە زۆر زۆر زیرەک بوو بەڵام ئاستی سە بووە بەڵام لەبەرەوەی فریای پرسیارەکانی نەکەوتە نەیتوانیوە سەد بێنێ لەبەرەوە لە ڕووی دەرونیشەوە ئامادەیانەکەین و لە ڕووی وەڵامدانەوەی پرسیاریشەوە ئامادەیانەکەین چۆن وەڵامی پرسیارەکان بنەوە بۆ ئەوەی کاتێکی کەمتریان پێ بچێت کەواتە ئێوە دەرفەتێکی وا جدی بۆ خوێندکارە ڕەسێنن کە واسکام خوێندکارە لە پۆلایە یعنی بەڕاستی ئەبێ کارێکی وا بکە کە ئەوانەی لای تۆ بخوێنێ دوایی بۆی ببێ بە مراجعەیەک کاتێکە ئەڕاتەوە بۆ مەکتەبی خۆی سپاس دەکەین مامۆستا پەیمانگای سلێمانی چۆن کەشێکی ئارام بۆ قوتابیانی دەرەوەی شار و ناو شار ئەگونجێنێ پەیمانگای سلێمانی لە 2014 کە من لێرەم بەڕاستی الحەمدلله ئەو ڕێژە زۆری خوێندکاران دەلالەتی ئەوەیە کە خوێندکار لێرە هەست بە ئارامیەکە مامۆستاکان هاوکارن لەگەڵ خوێندکارە بەڕاستی سەرجەم مامۆستانی بەڕێز بە هەموو وانەکانەوە بە تایبەتی وان مامۆستانی وانەی بیرکاری ئەو هاوکاریە وای کردووە کە خوێندکار بەردەوام بێ بەڕاستی ئەمە خاڵێک خاڵێکی تر ستافی پەیمانگا دەستیان خۆش بێ هەم لە دابینکردنی شوێنی دانیشتن و هەوا و گەرما و سەرما و هەروەها هۆکارەکانی گواستنەوە ئەمانەش هۆکارێکی ترە کە خوێندکار لێرە دڵنیایە. بۆیە بەڕاستی هەست بەو ئارامی ئەکات و بەردەوام بێ لەگەڵ سەرجەم مامۆستایانی بەڕێزان. کەواتە هۆکارەوەی کە خوێندکاران پەیمانگای سلێمانی هەڵەبژێرن کۆمەڵێک لە هۆکارەکانەوانن کۆتا پرسیارم بۆ هەرسێکتان ئەوەیە کە کاتێک کە خوێندکاریە تێرە مامۆستا سامان هەڵەبژێرێ یا مامۆستا ئیکرام یا مامۆستا ئالان یار مامۆستایەکی تر هۆکاری ئەوە چییە کە ئەم خوێندکارە وابەستا بێ بە مامۆستایانە و ئەمان هەڵەبژێرێ من لە خزمەتام ئێمە وابەستەکە ئەوەیە کە ئەم خوێنکارە وەفای پەیمانگاکەی بۆ دەرکەوتووە لە هاوڕێکانیەوە مامۆسا ئێمە زۆر دەمێکە لەم پەیمانگانە دەرس ئەڵێینەوە و ئیتر ئەچین بۆ ماڵان و ئەولا شارەزایەکی زۆری ئەم بابەتانەمان هەیە زۆربەی گلەی خوێنکار کە لە پەیمانگاکانی ترێکە وانەکەی پێ تەواو ناکات هاوین بە ڕیکلام و بە ئیتر ئەمانە ڕای ئەکێشێت بە زۆرزانی و ئەمانە بە هەرڵم داوای لێبوردنەکەم بەڵام کاتێکە بۆی دەرەکەوێت بەو شێوەی نییە کە ئەچێتەوە مەکتەب سیرەکە ئەبێ شەممە و جومعەکان یاخۆ ڕۆژە عوتڵەکان بێتەوە وانەکان تەواو کات پێیان تەواو نەکردوون بەڵام ئەوە بۆیە کە ئەو متمانە گەورەی کە بە مامۆساکانی پەیمانگای سلێمانی ئەبەخشێت لێرە ڕیکلامەکە چۆن ئەکرێت لە سەتاسەد مامۆساکان جێبەجێ ئەکەن دەرسەکەی پێ تەواو ئەکرێت لەو خوێندکارە یعنی بە ئارامی ئەچێتەوە مەکتەب بە ئارامی دەرسەکانی ئەخوێنێت وەکو مامۆسا ئالان لە سەرەتاوە وتی بۆی ئەبێ بە تەلەبەیەکی دوو ساڵە هەم لە هاوین خوێندوێتی ئەوە یەک ساڵە ئەرچێتەوە بۆ مەکتەب ئەبێ بە ساڵێکی تر بۆی ئەبێ وەک وا تەلەبەیەکی دوو ساڵە بێت ئەوە ئارامیەکەیە. دەست خۆش مامۆستا سامان. مامۆستا. وەڵا ئوستاز گیان من وایە بینم ئەو خوێندکاری کە هەرێک لە مامۆستا بەڕێزانە هەڵەبژێرێ لە پەیمانگەی سلێمانی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئەم مامۆستایانە خزمەتیان کردووە پێشتر کەسوکاری ئەم خوێندکارە هاوڕێکانی ئەم خوێندکارە دۆستەکانی ئەم خوێندکارە سوودمەند بوون بەڕاستی بۆیە ئەویش تەوسەیەکەن ئامۆژگاریەکەن کە مامۆستایانی پەیمانگەی سلێمانی هەڵبژێرێت. دەست خۆش مامۆستا. منیش هاوڕێم لەگەڵ هاوڕام لەگەڵ قسەکانی مامۆساکەم دیارە و تەلەبەیەکی بۆ پەیمانگای سلێمانی پێشتر ناو و ناوبانگی مامۆسایانەی بیستۆی تر هەیە لە مەکتەبە و دڵسۆزیان پیشان نابێ یان لە پەیمانگای سلێمانی بۆیە و تەلەبانی ڕۆکەنە پەیمانگای سلێمانی پێشتر هەم ناوی مامۆساکەیان بیستوە لە مەکتەب کە چ دڵسۆزێکی پیشان ناوە و هەم لە پەیمانگاش بۆیە پەیمانگای سلێمانی دایمە خولی پۆلی دە و یانزەش هەیە ئەو دە و یانزانش دەبینن چۆن لێرە دەرس دەوترێتەوە بۆیە ڕوەکەنەوە پەیمانگای سلێمانی بڕوا بکە مامۆسا ئەمە وەستی پەیمانگاکە نییە لە ناو مەکتەبەکەی خۆما هەر خوێنکارێک واللهی چۆن ئێڵێم ئاوای هەر خوێنکارێک لای مامۆسا ئەکرەم بووبێت لای مامۆسا ئالام بووبێت لای مامۆسا ئەکرەم بێت لای مامۆسا لای خۆم بووبێت بڕوا بکە جیاوازتر بووە لە خوێنکارەکانی تر یعنی ئەو جیاوازیە بەڵێ ئەو جیاوازیم ینی بە چاوی خۆم بینیوە بەخوا یعنی قەلەق نییە بە ئارامی دەرسەکەی پێ تەواو کراوە ئەوەی تر ئەبێ ینی خۆی غیا بەدا ئەچێتەوە هاوین ئەچێتەوە زستان و عوتڵەکان ئەچێتەوە بەس بۆی دەرسەکانی تر تەواوکە کە لە پەیمانەکان پێی تەواو نەکراوە ئەوەیە ئەم خوێنکارە و مامۆستاکانیش فەرمیان بۆیە پەیمانگای سلێمانی هەڵبژێرێت. دەستان خۆش بێ مامۆستا من لە کۆتاییا سوپاسی یەک بە یەکەتانەکەم خوێندکارانی خۆشەویست هیوادارم ئەم ئامۆژگاریانەی کە مامۆستا بەڕێزانە بۆ ئێوەیان کرد سوودی باشی لێ ببینن و بیکەنە بنچینە بۆ داهاتووتان تا ئەڵقەیەکی تری بۆدگاستی سلێمانی خواتان لەگەڵ. ئێمە هەموومان لە پەیمانگای سلێمانین بۆیە ئێوەش پەیمانگای سلێمانی هەڵبژێرن. ناونیشان، پەیمانگای سلێمانی، گەڕەکی مامۆستایان، بەرامبەر پارکی ئازادی.